پێشووتری نیشتیمانی بزوتنەوەی گۆرانمان هەیە کە خۆی لە پێنج خاڵ دیبووە. و ئێمە لە هەموو دانیشتەکانمان لەگەڵ پارتی لەگەڵ یەچێتی لەگەڵ برایانی کۆمەڵ و برایانی یەگرتووش ئێمە جەختمان لەسەر ئەو خاڵانە کردوەوە کە پێمان وایە ئەو خاڵانە لە بەرژەوەندی خەڵکی کوردستان و لە بەرژەوەندی ئایندەیەکی گەش و باش بۆ خەڵکی کوردستان دایە. ئەوەی کە پەیوەستە بە ئێمەوە ئێمە بەرنامەیەکی نەگۆڕمان هەیە کە بەرنامەی ئێمە و استراتیجی ئێمە خزمەتکردنی خەڵکی کوردستانە و ئاشتەواییە یەکگریزی نیشتیمانیە، چونکە ئێمە پێمان وایە تاکە زەمانەت بۆ ئەوەی کە گەلەکەمان بتوانێت لە بەردەم هەر ئەگەرێک خۆی بگرێت و لە بەردەم هەر ئەگەرێکی نەخوازراویش بەرگری بکات، یەکگریزی نیشتیمانی و یەکدەنگی خەڵکی کوردستانە کە بەداخەوە لە سایەی هەندێک بڕیاری سیاسی حیزبە دەسەڵاتدارەکانی کوردستانەوە، ئەم یەکگریزی نیشتیمانیە، ئەم یەکدەنگی و کۆدەنگی کە پێویستە بۆ ئەوەی گەلەکەمان بتوانێت ڕوبەڕووی هەموو ئەگەرێک و هەموو پرسێکی نەخوازراو بێتەوە ئەمەیان تێکداوە. ئێمە وەک وزوتنەوەی گۆران هەست بە مەسئولیەت دەکەین و بەرژەوەندی ئێمە بەرژەوەندی خەڵکی کوردستانە و بەرگری لەوە دەکەین و پێمان وایە جارێک تر تەکی دەکەینەوە تەنیا یەکگریزی نیشتیمانی زەمانەتی سەرکەوتن و پاراستنی ئەم ئەزموونە و دواڕۆژی گەلەکەمانە.